ئەوڕۆ خواردنێکی زۆر تایبەت حازرەکەم، یەکی لە خواردنانەی کە ئەمن زۆر زۆر پێم خۆشە، ئەویش buffalo wing ە، بە باڵی مریشک دروست دەکرێتن. لە بۆ ئەو خواردنەم پێویستم بە باری مریشکەیە و هەروەها دوو جۆر سۆسی لە بۆ دروست دەکەن، سۆسەکیان پێش ئەوەی سۆری بکەینەوە، سۆسەکیان پاش ئەوەی کە سۆرمان کردو. پێویستم بە باری مریشک هەیە، سۆسی باربیکیوم هەیە و هەروەها کەچەبم هەیە، کەچەبی عادی یعنی اعتیادیم هەیە کە تیژ نییە، خێم هەیە، بیبەری سۆرم هەیە، کەچەبی تیژم هەیە، شەتە حار و بیبەری ڕەشم هەیە، سیری پۆدرم هەیە، 7 بەهاراتم هەیە، تێکەڵی 7 بەهارات و هەروەها baking powder م هەیە، نیشاستەم هەیە، ئاردم هەیە، زبدەم هەیە، کونجیم هەیە، ماستیشم هەیە، لەگەر ئاوی لیمۆشم پێویستە لە بۆ ئەو خواردنە. سەرەتا سۆسەکی لە بۆ دروستەکەین بە جیا، بارەکانی لەناودانێم، جگە لەوەش دیسانەوە تێکەڵی وشکەکانیش دروست دەکەم. سەرەتا دەستەکەم بە تێکەڵکردنی شتە وشکەکانم، کەرەستە وشکەکانم. لێرە ئاردم هەیە و هەروەها نیشاستەم هەیە، تێکەریانەکە لەگەر یەکدانە baking powder یشی تێکەم، کەمەک لە بەهاراتی تێکەڵ، ئەوەی کە باسم کرد 7 نەوعی بەهاراتە، سیری پۆدرە و هەروەها بیبەری ڕەش لەگەر بیبەری سۆر و خێشم پێویستە. ئەوانەی ئەو شکانەی کە تێکەرم کرد لێرانە لایەکی دایەنین، چکە لە بەشی دووەم پێویستم بەوەیە بیتن. بەو شێوەی ئەوانم تێکەر کرد. ئەو جادەین ئەو جارەی سۆسی یەکەم حازرەکەین. لە بۆ سۆسی یەکەم سۆسی تیژەکەم پێویستە، با هەمووی تێ بکەین. دوایی لە بۆ سۆسی دووەم دیسانەوە پێویستمانە بتەوە خێ و کەچەپ، دوومراک کەچەپم پێویستە. ئەوەی دیکە هەرەگرم لە بۆ سۆسی سێمیان و کەمەک بیبەری سۆریشی تێکەن. ئەوە تایبەت لە بۆ ئەو کەسانێک کە حەزیان لە تیژە، چونکە کەمەک تیژە. ماستیشم پێویستە. ئەتوانین کەمەک لە سیری پۆدرەشی تێکەین، بەڵام ئەمن تێی ناکەم لەبەرەوەی لە ناو وشکەکەم کردبوو، نامەوێت سیرەکە زۆر زاڵبی لەسەری. ئەوجا کەمەک ئاوی لیمۆی زیادەکەین. سۆسەکەم حازرە. ئێستا دەستەکەم بە دانانی بارەکان. بارەکەم طبعا ششتیتمەوە حازرم کردیە. یەکێک بارەکان لە ناو ئەو سۆسەی دانین بەو شێوەیە. لێ ئەگەڕێن تقریبەی نیو سعات لۆ ئەوەی بە تەواوەتی تامی بگریتن. ئەوها بەو شێوەی هەموو بارەکان بە تەواوەتی دەبی سۆسەکەی بگریتن. بەو شێوەیە لە ناو سەلاجەی دانم نیو سەعات بارەکانم بەو شێوەی لە ناو سەلاجەی بەجێ دەرم لۆ ئەوەی بە تەواوەتی تام و بۆنی سۆسەکەی هەر بگریتن. پاش نیو سەعاتی کە ئەو جە دوای دێنەوە یەکێک بارەکان لەناو ئەو وشکراوەیە کە لێرە حازر بوو، ئارد و baking powder و نیشاستەکەی کە تێکەرمان کرد بوو لەگەر بەهاراتەکان، یەکێک بارەکان لە ناوی دانێن و ئەوجا دەستەکەین بە سۆرکردنەوەیان. نیو سەعات تێپەڕی بەسەر خۆشکردنی بارەکەم لە ناو سەرلازەی دام نابوو. ئێستا هینامە دەرێ و ئەوانەیش کە حازرم کرد بووە چ باسم کرد کە ئارد و هەروەها baking powder و خێ لەگەر بەهارات و کەمەک لە سیری پۆدرەشم تێکردبوو. ئێستا بارەکان یەکێک لە ناو ئەو ئاردێ وەرەدەین، ئەوجا لە لایەکی دانێن و ئاگر ڕوونەکەشم لەسەر ئاگری دانایە تاوەکو گەرمەبی، ئەوجا یەکێک دێین سۆریانەکەینەوە بەو شێوەیەی. خۆشەویستانی من وەچی دیتتان سۆسەکەشمان حازر کرد، سۆسی باربیکوەکە بوو لەگەر کەچە بوو و هەروە خێو کەچەبی تیژیشمان تێکرد، شەتەی حارمان تێکرد، بەجدی بۆن و بەرامەکی زۆر زۆر تایبەتی هەیە. ئەوجا ئێستا دەست دەکەین بە بەسەرداکردنی سۆسەکەی. بەڕاستی بۆنەکە زۆر زۆر تایبەتە. پاش ئەوەی کە سۆسەکە بە تەواوەتی بارەکانی داپۆشی، ئێستاکە هەندێک کونجی سپی بەسەرداکەین. خواردنی سەرەکیەکەم بەو شێوەیە حازر بوو.